فرمانده پیش برگان هستی. میتونم چند دست محصول رو بگیرم؟ آقا سلام، ظاهرا شما فرمانده پیش برگان. چه عجب، یادی از ما کردی. برای احوال پرسی اومدیم. خیلی ممنون. اهل احوال پرسی نبودی؟ یه مجوزم برای تهیه گزارش تو عراق میخوام. نمیشه، خطرناکه. باید خواهش کنم. یه سرنخایی از داوود پیدا کردم. یکی رو پیدا کردم که تو عملیات آخر با من و داوود بود. شاید بتونه کمکی بکنه. ولی تو که گفتی اون شب داوود من با تو نبوده. دروغ گفتم. دست در نکن. ببخشید من میخوام برم چمچمال. چجوری باید برم؟ چمچمال؟ آره چمچمال. میخوام برم پیشمرگا. پیشمرگا؟ نزن هستا دستاتو بذار پشت سرت. پشمرگی؟ ها؟ نه. پشمرگی؟ نه اینو چیزی ندارم. با چی میخواستی بریم اونجا؟ ها؟ جواب دو. زوکا برای دیدن یه دوست. دوست؟ نام؟ اسمش بار آخر پرسن. نو باش. ها؟ هیوا. ببینم جاسوس بسیاری ها؟ نه. با او چه کار داری؟ دوستم حالی نمیشی نه؟ الان حالی تکن. یک دو
این هم امانت من. ببخشید جاسوس بسی همه جا هستم. بگره. چی؟ فیروزه به پوش خوش تیپ میشی. باره من برای پشمرگه آزوغه میبرم. پوشاک غذا ناراحت نباش لمن. دوربینت وقتی فرمانده تایید کرد بهت میدم. باره چی بوا؟ همه چی بوا؟ ها؟ بابا ما تیوشت خیلی من بکشتن با لبر خاطی گفتی دو دیر پیش مگه کی بشه دنیا و با خوشی برین. چی شده؟ هیوا کجاست؟ باید همین اطراف باشه. داخل خیمه ها را ببین. توشيت هیوا بدویم قريت منو یادت میاد سومار جنگ تن به تن میدون مین انفجار تو منو نجات دادی یادته منو نجات دادی آباد ما یه نقطه مرزیه نزدیک به ایران. كاقيوة وضعي زوخ خراب خليك أمري. چه؟ كاقيوة اوه ای وای این خونریزیش زیاده باید ببریمش بیمارستان. ام برادره چیه؟ حالا كاقيوة چی؟ كوان ولا أنبي من نه چرا رفتن؟ هیوا چی یکی؟ تو نازاني ئێمە چین ولا کوێین؟ هیوا خزماتی بخە ئەولاوە کاتی خۆی پێم وتی ئەو کوڕە مناڵە مەهێنە بۆیە تووشی سەرێ شەمانەکە. هیوا ئەمەی تۆ ئیکەی شوێنەکەمان ئاشکرا ئەبێ و هەمووان لە ناوەچین. هیوا من لێرە فەرمانتەم ئەوەی لێرە ڕۆیە بێ من بڕیار بم. تۆ نازانێ ئێمە بەرامبەر سوپای بەعسیەکان لە ئینزاراین لەمە تێگەی؟ تێگەی؟ هیوا ئەوە چی بوو؟ چییە؟ کاگیوە الله يخليك الله يخليك خاطر الله دایشە خاطر الله کنه خاطر الله بایستا خاطر الله تو جنگ منو
دشمنتو نکشتی، حالا میخوای یه اسیر رو بکشی؟ پدری آزاد قبل مرگش اونه به هیوا سپرده، میخواست براش پدری باش. بیا دوربین تو بگیر، پیش داداشم بود. هیرش برادرته؟ هرچی زودتر فردا برین، کاراتو تمام کن. اینجا خوب نیست برای تو، خیلی خطرناک. من راستش خبر گرفتن گزارش نیومدم. همیشه فکر میکنم چونمو بده کار تو هم. خیلی دلم میخواست دوباره ببینمت. در ضمن حتما باید برگردم اون منطقه‌ای که تو منو نجات دادی. اون شب تو اون عملیات داماد ما شهید شد. جنازش هم هیچ وقت بر نگشت. نزدیکترین دوستم بود. هنوز اون منطقه به دست بعثی‌ها هست. شاید اگه با استخوناش برگردم هم من هم خانواده‌اش کمی آروم‌تر بشیم. یوسف ڕۆژامە تەماڵەوە بۆ بەرە گەرش لێرە نییە. اینجا باشە کاگیوە، باشتر نییە خۆدەوەی شە بکەی. دوایەوە تۆ بیرت چۆتەوە دوو ڕۆژێکە جومعەیە، ئاهەنگی خوشەکەتە. بیرم نەچۆتەوە، بەس ڕەزاون بوویشی هەیە من شتێکی بۆ بکەم. اینجا من مەبەستمەوە نییە لە ئاهەنگا بمێنیتەوە بەسەر چاو منەوە بۆ کەم، بەڵام من مەبەستم شتێکیکەیە. هێرشی براوە خەڵک قسەی زۆر لەسەرەکەن، ئەڵێن لەم وەزعی بێپارەیە مۆمپاری لەکوێ دەستەکەوێ. من فکر میکردم عربی. مثل اینکه کلا آدم کم حرفی هستی ها؟ بعضی وقتا که نگرانم فکر میکنم دیگه دهنم باز نمیشه. به خاطر برادرت؟
یه چیزایی شنیدم. فکر میکنی جاسوس بحثی آره؟ حکم خائن مرگه. به خاطر خون بابام. آخه هنوز که ثابت نشده، نمیشه قضاوت کرد. منیش هستم چون بلای نێژەکەمەوە بابڕۆ نوێژی چی بێ قەسابی دانیشە بۆ دواتە سێتر بکەین هەموو کاتی ئەوەی تەواو دیتر پشتم تەقی ماڵی ئاوا بێ نوێژی دانیشە برا ئەم دەستش ماوە ئەبێ ئەم دەستە ژیاری بکەین جا کاکە حەمە ئەوە میوانیشما دەتۆ واز بێنێت بە تەلاقم دانیشی هەنا یاری لەگەڵا ناکەم جارێکی ترەگە بڕۆی دەبڕۆ فەرمو فەرمو بڕۆ عەلەیکە سەلام بەخێر بێنێ بەخێر بێ هیوای جان باشە بەس یاریەک ها پارەکە دەربێنە عەلەیکە سەلام بەخێر بێ ئاخۆ باشە دەی پارەکە دانێ بەس ئەمە ئاخر جارەتەوە چون بەلای نێژەکەمەوە دایی کاکیوا اگه اجازه بدی من دیگه مزاحم نمیشم، میرم. خبری شد برمیگردم. یالله. سلام. باشه دی چی بکنم چاره؟ ترهیلا کاکە هیوا هەستم بەخێر بیتەوە بەخێر بیت و کاکەجا کاکە هیوا چۆن چۆنی باوکە باشە. ڕسمەگرە چی؟ ڕسمەگرە چشم. لێلا بۆستە کاکە لە سەلاجەکە هیچمان نییە این خواهرتون خیلی دلرحمه. کچی خاڵمە فەقیرە لەبەر چای خۆی هەموو کە سوکارەکەیان کوشت. شما فارسی بلد نیستی؟ کامل متەواجە میشم ئەمە ڕووم خجالت میکشی؟ بعدیز بۆمباران هەڵەبجە
بخیر بی تو کاکیوا به قربان با چیزی شده؟ به خاطر عروسی خواهرمون من هم امروز سر کار کلی نگران بودم خمم چیشه؟ چیشک؟ صاف کن باوکە ئاها بکەکەم مامۆسێرکە من ئەیتیر گۆرە بووم ژنم هەیە مناڵم هەیە ئاها بۆکەکە بەس بەس یاخۆ بەخێر بێتەوە کاکە هیوە بەخێر بێ گوڵچین بەخێراتی میوانەکەمانە کرد وافیس فەرمودانیش نێسە چاتان بۆیانم ببخشید شما را ناراحت کردم کاکی وستگر شما ببخشید که من تو این شرایط مزاحمتون شدم. من این وسایلم رو جمع کردم، با اجازت دارم رفع زحمت میکنم. شما اگر نبودی وضع از این خرابتر میشد. دست درد نکنه. حتی مثل پدرم از ما نگهداری میکرد. پس از بچگی بزرگ شده. هیوا برای ما حکم پدر داره، هیچ وقت از او ناراحت نمیشیم. وانی بڕێ ئەم هەموو پیاوەی لێیە بە هەموو تانەتان توانین دیشکێک لە بازار بێنەوە ئیلا بێم دیشکە سەر بڕن ناکسم دەیوی خۆ ئەرێ هێرش ڕۆڵە ڕێر نەکەو تورکیایە گەورەپایەک وەڵای ڕۆڵەمی توێکی شێتیە باک تۆ پارە هەیە بۆ ناچی ڕابێری من بەخۆشی ناچم، من لەبەر گوڵچی ناچم، لەبەر ئاینلێوە بەشکم بێ بە دکتۆر بێتەوە خزمەتیم خەڵکە نەکبەتە بکەم. مای ڕازەکەی دکتۆرێ زەرورە بۆ وڵاتە من حەزەکەم شتێک بە تۆ بڵێم لەوێ خەسەخانەی لێیە بتوانێ خەڵک چارەسەر بکە خۆزگا ئەمن بردایە لێو چارەسەرێکمان کردایە بله؟ وەڵایی دوێنێ شەو هەتا بەرە بەیان گریاوە. چی میگن؟ چی گفتن؟ ئەوڵاو بێسون هاو کێ؟ بێستون دەپی بڵێ با بێرە سفرە حازرێنانەکەی بخوا لەگەڵمان نانە نایەتە ژوورەوە ئەوە هاتوو چی شایەکی هێناوە ئەمەی بۆ بەموت ئەڕات با برنجی بە تێکەم بێ نادەست خۆشتەرە من بۆ بم دەسە ئەم پاریا سەفەرەکەمە کەواتە خەڵک ڕاستی وت خەڵک من نییە ئایندی ژن مناڵێکم من ئەم پارانم لەکوێ بوو هیچ چییە؟ من باوکم لای من باوکی شەرم لە خوێنی باوکە ناگەی کە لەبێنەوە شەرەف و کەرامەتی تۆ خوێنی ڕژی بێ شەرەف من هەداکە بم دەستەکانە مێلینەوە قسە بکە هەی بە قوربانە بم قسە بکە آروم باش، چیکار میکنی؟ برو بیرون. خیلی خوب. میزنمت ها میزنمت باش این بار کاکە هیوای جان بەساقە بووم توخوانا بەدەرەوە
بۆ دەرەوە بە زەوی چۆنە ڕۆم یەخی خۆم دادڕم اینجا ڕۆم بۆی حەج هەمووی تا بچێ ئەمە پارێژێنە مەنالەکەمە کەسەق نییە پرسیا بکە پس بزانە من جاسۆس نیم وقتی داستان را شنیدم با خودم گفتم حتما داوود برادر شماست که اینطور پیدا کردن استخوانش مهم است. تقصیر من بود که شهید شد. چطور؟ داوود بیا بیرون بلش کن رضا گوش کن به حرف من گوش کن رضا یه خواهشی هست خلاصم کن رضا خواهش میکنم خلاصم کن بزن گفتم بزن رضا بزن بزن لالو منفجر میشه بزن رضا بزن اگر بتوانی عنوان دقیقی از او به من بدهی بهت پیدا میکنم. چطوری؟ چند نفر دوستم کارشون همینه، یعنی میگردن پلاک و استخوان‌های سربازهای ایرانی را در این مناطق پاکسازی نشده کاوش میکنند و در مرز به ایرانی ها به قیمت خیلی گران میفروشند. هر چقدر بخوان بهشون میدم. پول لازم نیه، تو دیگر مثل برادر منی. باشه الان از هیوا میگیرم، اون دقیق میدونه. هیوا نباید به هیچ جور این موضوع را بداند، حتی نبه بداند من با این آدم ها اصلا ارتباط دارم. چرا؟ بین ما کوردها این شغل بیشرفیه. این که استخوان بفروشیم بد هست، خیلی بد هست. خب از یوسف میپرسم، اونم اونجا رو بلده، الانم رفته موقعیت منطقه رو چک کنه. پیدا میکنم. فارسی میکنم پیوده هستا برو قصناکی تعمل بزارم چی رو دوتر گوره دفافی که هستا برو بوی پیچه خوب ناخیری جانی تو ابی بجی او رولا اگر من توتیم چی اگر لتو ابی غير او كنت بواكي عني تلتاشي نفاض ظهري دبر موقف دبر روحك ليلى تو من ترى ليلى نازم مشكلة جيتو شي تيو ناقم گەزەکەم من خۆشەوێ بۆ یەک جار سێرم کە
هیوا این باید خیلی شاعر بزرگی باشه که شعرش به 2 زبون ترجمه شده. خوابی هیوا؟ تو جنازه شو پس دست خالی بر نگرد. تو جنازه شو کجا میری؟ میدانی چقدر خطر داره؟ این وقت شب؟ مگر قرار نبود بگذارم بهت کمک کنم؟ قرار بود یا نبود؟ همش صدای داوود میشنوم، همش صداش تو سرمه. باید یکم طاقت بیاری، بگذاری یوسف برگرده، نشانی چیزی میاره. من قول دادم بهت، قول دادم که کمک کنم. تكسب بنو واقفكم بنو بنو ده Boca kan bilvena. Bilvena. با اجازه هستی عکس بگیرم؟ او درانه بین رولا خوشم اینجا نگاه کن هیوا. آها حالا یه لبخندم بزنی اشکال نداره. دیگه باو این انش بینه دیگه ها یوسف خبری تازه چه خبر؟ هەروەکو پێشبینیم وەکرد ناوچەکە هەمووی بەحسەکان دەسێ مەسەلا گرتووە. به فارسی بگو منم بفهمم. منطقه کاملا به دستی بحثی است و هنوز کاملا پاکسازی نشده. راستە نەمێرە زیاتر بچمە پێشەوە بەڵام من ئەمیر شتێکی کە بڵێم ئەزانی چییە؟ ئەو شوێنەی کە هێرشیشی لێەکە دۆزیمەوە. چی میگه هیوا؟ باشه تر من رو خمر رومی و برو یکاگیوا وەرەوە سەر خۆ باش ئاگا لە خۆ بێ. نه خمر به تو لگر رسای برو خمر نبه. باشه. یه اتفاقی نیفته برات کجا میری؟ نه دەبار بین با ئێمەش بینە. نه برو راحت باشی مطمئنم هیچ نمیشه. بیا. آقا یوسف مثل قضیه این سگا چیه من هی میبینم میبرنشون این ور اون ور؟ بیا تا بهت بگم. اگر از این موضوع استفاده میکنی بهترین گزارش میشه که تا الان نوشته. میشه آدرس دقیق اون منطقه رو به من بدی؟ میخوای خودت بری؟ نه فقط میخوام بدونم کجاست. بیا این هم آدرس دقیق داوود. بعضی از آدمای بد این سگا رو توی این مناطق مین آزاد میکنن تا پاسسازی بشه.
ويلي ما أخيرا من دوزيهم أبني همو لقمة لقم أويش سيك من بشتر آسنگر بم ئاشقانە بەشەرە فرشم ئەمە خەتای من نییەکە ئەگەر ئەم کوچی بەم کوش ئێوارە حەفڵەی خوشەکەتە ئەزانی سە وەختی قسان شتەکانە کۆبکەرەوە باوەڕێن کۆیان کەرەوە ئەم جارە پارە بەرنادی ئەخیر جارە سهلة كاكا هيوا هێرشنە بینیوە؟ بۆ نهاتۆتەوە؟ ئێستا دەرەکەوێت. ئاخر وچی بیلەکانم بۆ ئێنە. وەرە. باش.
ڕاگرە بێزە دانیشن باوکە دانیش هیوە ئەو گۆرانێمە بۆ بڵێەوە هەموو جارەیە خواافریکا باوکی بۆێوتە دەبووە ناتوانین لە بەدڵی ئەو چەماڵ لە بە قەبری باوکێ لە بە خاتی بن دەبی بەدەی ئەو چۆ شاوی بەدرە شاوی بەدرە هەڵدێت هەڵدێت لەیل و قەدرە لەیل و قەدرە یارم لێم دەگرێ نەزرە دەگرێ نەزرە ئەی نایاس ئەی نایاس ئەم شەو گریانە شەو گریانە یارم زۆر جوانە زۆر جوانە نازکایە نازکایە ئەوە چی ئەڵێ کەس خوشکی شووی نەکردو ئەم نەبێ واز لێ گۆرانەکانی خۆتان بڵێنەوە دەی بۆ دەی دلش کجاست؟ چرا نیومده؟ تو میدونی کجاست مگه نه؟ صبح تا رفتی دنبالش چه بلایی سرش آوردی؟ به زنش فکر نکردی؟ به بچهش فکر نکردی؟ من فکر کردم تو مردی چی کارش کردی؟ تو چی میدونی زندگی ما؟ من نبودم من رفتم دنبالش افسری مرد یارش مرد من نبودم بخوا الان کجاست؟ مسجد کجام پیاو مگری باش پیاو نگری باش لبر خاطری حفلی خوشک کمان باشه باش
چیشە؟ سابکە! من بە خۆشی ناچم. من لەبەر گوڵچی ناچم. لەبەر ئاین لێوە. ڕۆژان شتێکە پێڵم بەستۆزی پیاو بە جارە پێشەوە هەمێ بزانم پەیوەندی و لەگەڵ کەسەیە عاشقی تا عاشق نیت کاکە کەی وەختی ئەو قسانەیە با وەختێتی بە تێبی بە مامێکی باش باوکێکی باش بۆ گوڵچین پێ خەڵک کچێکی باش خۆش دەزانیتر بێ کەسە گوڵچینی ژەبێ بێ بە دکتۆر ئەوە خەوی هێرش بوو منیش پارەی هەموو سەفەرەکەتان بۆ تەرتیب بکەم ئەوە چییە و پاپۆیە؟ هەتەوێت چی بکەی ڕۆڵە؟ هەتەوێت خانەکە بفرۆشی؟ نازانم تۆ چۆن بیرەکەیتەوە. وەختێ دایک و باوکە مردن هەتی و نەکەوتن. بەڵام بەخوا بە فرۆشتنی ئەم خانووە هەتیوەکەون. دا باوکی من.
ئەی چارەنووسی تۆ لەیلا تۆ نەدەویست بیێنی ئەمە مەکەم مە بە قوربان نەسیحەتی من وەربگرە ئێمە پێویستیمان بە یەکە ئەو تاپۆکێ بۆم هێنای جومعە کۆژە نییە بۆ پارەکەی وای لە حاڵە گەڵ هەڵی خەڵەتێنی ئەوم نایە گوڵەکەم دەست خۆش ئەروەڵا چاک بوو بیا إلهام أدرس دقیق داوود میخوای خودت بری؟ نه من میخوام بدونم کجا منطقه به دستی بحث قرار بود با هم برگردید حتی جنازه شو برگردید بر هم میرم پس دست خالی برگرد چیزی زیادی از استخوانه‌هاش نمونده بود. دوباره بدهکارت شدم. ما دیگه برادریم. این حرفا نزن. ئاڵێ مێمە شەتوایی لەگەڵ ئێوە بین بۆ ئێران
کاتە ئەمانەیە لەوێ بشین لە ئۆرگا ئاوای الله بيبه بو بیمارستان لەکارانە گەشتۆری باشە بێ عارزیشی پێم بەشمەوە خوای ئەش چاک لە دەڕۆڵە بڕۆ باوکەکەم درەنگە هەموو خزم و کەسوکارمان لەوێ تۆ توانی هاوکاریمان بکەی لطفاً یه خورده عقب‌تر برو. آها این عکس پسرمه. اینم پلاکشه. تو 5 وی بوده. میتونی برام پیداش کنی؟ دوباره میای آقا. یه چند لحظه صبر کن فرمانده کارت داره. باشی؟ یکم جارته؟ کدومشونه؟ همینجا بود. اونهاش رفت. عجیبه. این چندمین باره بدون اینکه پولی بگیره استخون شهدا رو میده و میره.